شعری دڵشاد عومەر، خوێندنەوەی ئاکۆ شارۆشی. تۆ نەخشی خودای ناسک و نازدار، شل و نەرمۆڵەی بەلار و لەنجا وەکو بەرخۆڵەی. مەم کرد وەک هەرمێ چاوت ڕەشەترێ، ئارەقەی گۆنات وەک زمزم ئەخورێ. ئاوی لێوانت شیلەی هەنوینە، ئاوی لێوانت شیلەی هەنوینە، سنگت تەخت و پان دنیای ئەوینە. بۆیە هەزار جار پێتەڵێم جوانی، بۆیە هەزار جار پێتەڵێم جوانی، نەخش و نیگاری دەستی یەزدانی. کوڵمت بێنە پێش با بیکەم ماچێ، ئەوسا بێباکم گیانیشم دەرچێ، ئەوسا بێباکم گیانیشم دەرچێ. خودایە شوکر بۆ نیعمەتی تۆ، لەگەڵ پەریدا کەوتمە گفتوگۆ. خەندە و بریقەی لێوە ئاڵەکەی، ئەم باتە دنیای بەهەشتەکەی تۆ، ئەم باتە دنیای بەهەشتەکەی تۆ.